بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت سێبەری تەفسیری سوڕەتی تەوبەیە ژیان گوزەر ئەکەین دوو ئایەت لە ئایەتە پیرۆزەکانی ئەم سوڕەتە لە خزمەتیا بووین و تەفسیرمان کردووە کە خوای گەورە ئەفەرمێ براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين بەریبوونی خوا و بەڕائەتی خوا جل جلاله لەگەڵ پێغەمبەر و فڕستادەکەیە بۆ هەموو ئەو مشریکانەی کە ئێوە عەهد و پەیمانتان لەگەڵا بەستوون. گەورەی عەهد و پەیمان لە لای موسوڵمانان پێویست ئەکا بۆ هەڵوەشاندنەوەی بەڕائەتێکی خوایی و لە پێغەمبەری خواوە صلی اللە علیه و آله وسلم هەڵبوەشێتەوە. فسیحوا فی الارض اربعة اشهر ئەی موشریکین، ئەی ئەوانەی کە عەهدتان هەیە لەگەڵ پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم، چوار مانگ بە مەیلی خۆتان بەسەر زەویا بڕۆن. عولەما ئەفەرموون ئەوەی کە عەهدی هەیە لەگەڵ خۆشەویستە، لەگەڵ ئیماندارانە، ئەوەی کە عەهدی نییە لە موشریکین، ئەوەی عەهدی هەیە و موددەکەی تەواو نەبووە، هەرسێکیان فسیحوا فی الارض اربعة اشهر، چوار مانگ بە مەیلی خۆتان بەسەر زەویا بگەڕێن، واعلموا انکم غیر معجز اللە، وە بزانن ئێوە ناتوانن کەلیمەی خوا، وشەی خوا، بشکێنن، وان اللە مخزی الکافرین، وە خوا جل جلالە کافران و بێدینان سەرشۆڕ ئەکا. ئیختیلافێک هەیە لە بەینی عولەمایانا لەسەر ئەوەی ئایا هەموو موشریکێک تەنها چوار مانگی بۆ دانرا یان ئەکرێن چەند قسمەتێک. مامۆستا عوسمانی ڕەحمەتی لە تەفسیرەکەی خۆیا بە جوانی ئەم مەسەلەی ڕۆشن کردوێتەوە کە ئەم محراب و منبەرە جێگەی ئەوە خوای گەورە دەرەجاتی عالیکە لە حزوری گەورە پیاوانە حەشری بکە ئەفەرمێ ئەمە قسەیەکی باشە و باشترین و بەهێزترینیان ئەمەیە کە بڵێن هەرچی موشریکە هەر هەمویان پێکەوە بڕیاریان بۆ درا بەوەی کە ئەوەی عەهدی هەیە ئەوەی عەهدەکەی تەواو بوو ئەوەی تەواو نەبوو ئەوەی هەر عەهدی نییە لە موشریکین هەمویان چوار مانگ مۆڵەتیان درا ئەم چوار مانگەش بۆ ئەوەی کە موسڵمانان لەخۆوە پەلاماری کەس نادەن، چەند جاری تر وتووە موسڵمان لە کاتی جەنگا موسڵمانێکی ئازا و دلێرە، کەسێکی فێڵباز نییە، چوار مانگ مۆڵەتی دا بە موشریکین خۆتان کۆ ئەکەنەوە چەک و ئەسڵەحە کۆ ئەکەنەوە چۆن حیساب بۆ خۆتان ئەکەن حیساب بکەن دوای چوار مانگی تر عەهد و پەیمان نامێنێ هەڵەوەشێتەوە کە هەڵوەشایەوە عەهد و پەیمان ئیتر جەنگ دەست پێ ئەکا لەگەڵتان. هەندێک تر لە موفەسیرین تایبەت ئیمامی ئالوسی ڕەئی ئاوهایە کە ئەم ئایەتە پیرۆزە تەنها باسی ئەو موشریکانە ئەکا کە عەهدیان هەڵوەشانوەتەوە لەگەڵ ئەو موشریکانەی کە پەیمانیان هەر نەبووە ئەم دوو چینە ئەگرێتەوە چوار مانگ مۆڵەتیان دراوەتی ئەگەر ناوەی عەهدی هەبوو بێ لەگەڵ پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم و عەهدەکەی درێژەی کێشابێ و نەشی شکاندبێ هەتا موددەکەی خۆی بڕەکا کە دواتر ئایەتەکان دەلیلن لەسەر ئەم قسەی کە ئیمامی شەوکا کە ئیمامی ئالوسی ئەیفەرموێ. بیرکەنەوە لەم مەشهەدە کە ئێستا لە خزمەتانا باسی ئەکەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ساڵی نۆی هیجرەت موسڵمانان بەرەو حەج چوون، پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم یەک حەجی کردووە لە ساڵی دەی هیجریە، دەی کۆچی. لە ساڵی نۆی کۆچیە کاتێک کە حەج کرا کێ ڕابەرایەتی حەجی ئەکرد؟ ئیمامی ئەوبەکری صدیق. فەرمووی ئەی ئەوبەکر تۆ ئەمیری حەجی و بڕۆ ئیمانداران حەج کە. لەم کاتە کە ئیمامی ئەوبەکر ڕۆیشت چەند ئایەتێکی پیرۆزی قورئان هاتە خوارەوە. ئەبوایە یا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خۆی بچێ بیخوێنێتەوە یا یەکێ لە ئەقریباکانی وەکو لە ڕیوایەتێکا هاتووە جبرائیل ئەمری پێ کرد یا خۆت یا یەکێ لە نزیکەکانت بۆیە ئەمری کرد بە ئیمامی عەلی ئەی ئیمام تۆ بچۆ ئەم بەیانەی خوا بەسەر خەڵکا بخوێنەرەوە طبعا ئەم دوو ئایەتەی پێشتر باسمان کردووە خوا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەریئن لە موشریکەکان. لە دوای ئەمە ئایەتێک یەت ئەفەرمێ وأذان من الله ورسوله باسی ئەذانەکە ئیعلانەکە ئەبێ بەیان کرێ بۆیە کاتێ ئیمامی عەلی کە حزوری چووە خزمەت ئیمامی ئەوبەکر فەرمووی بە ئەمیری هاتوو یا بە مەئموری وتی بە مەئموری هاتووم هەر تۆ ئەمیری حەجی بەڵام من معلنم من مؤذنم بەیانی شتێک ئەکەم لە ناو خەڵکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمری کردبوو بە ئیمامی ئەوبەکر کە چەند کەلیمەیەک بڵێت یەکێک لەوانە کە هیچ کەسێک بە ڕووتی نابێ ئیتر بە دەوری کەعبەوە تەواف بکە. موشریکینی قوڕەیش هەر کەسێ خەڵکی ناو قوڕەیش نەبوایە، هەر ئافرەتێ بهاتایە لە خاریجی قوڕەیشی بوایە، ئەبوایە بە ڕووتی قووتی بگەڕایە بە دەوری کەعبەیا. ئەمری کردو بە ئیمامی ئەبوبەکر کە ئیعلانی ئەمە کە کە ئیتر لە دوای ئەم ساڵەوە بە هیچ شێوازێک کەس الا یطوف بالبیت عریان هیچ کەسێک بە ڕووتی نابێ بە دەوری کەعبەوە خەریکی ئەوە بێت خەریکی تەواف دووەم ئەمری پێکردبوو کە مشریکین نابێت تەواف بکەن بە دەوری کەعبەیە تازە بتەکانیان لەوێ نەما تەواو چونکە ساڵی نۆی هیجرەتە حتا نەک بتەکانی ناو مەکە بتی سواعیش شکێنرا ئەفەرمێ کاتێک کە ئیمامی ئیمامی عەلی هات ئیعلانەکەی بۆ چی بوو بۆ ئەو بوو بە موشریکین بڵێت تەواو هیچ پەیمانێکتان نەما لەگەڵ پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم ئیتر پەیمان کۆتایی پێ هات قۆناغی کۆتاییە ساڵی نۆی هیجرەتە وشەی ئەذان ئەگەر دیقەت بدە ئێمە بانگ پێ ئەڵێن چی پێڵێن ئەذان ئەذان لە چیەوە هاتووە لە ئوذنەوە هاتووە ئوذن گوێ یەکەمین تەریقەی فێربوون لە ئینسانا گوێیە بۆیە مناڵ یەکەم جار گوێ ئەکرێتەوە دوایی چاوی ئەکرێتەوە طبعا تۆ تەسەوری ئەوە نەکەی بڵێ وەڵا چاویش خۆ احتیمال ئینسان بە خوێندنەوە بیکە ئەگەر گوێ نەبێ خوێندنەوەش نابێ بۆیە خوا جل جلاله لە قورئانە ئەفەرمێ وجعل لكم السمع والأبصار والأفئدة خوا جل جلاله سەمعی بۆ ئێوە داوە بۆی فێری علم بن ئینجا ئەبصار ئینجا ئەفئیدە و دڵ تێگەیشتن لە ئوذنەوە دەست پێ ئەکا بۆیە کاتێک کە ئەڵێن ئەذان بە مەعنای ئیعلان و ئیعلام کردنە یعنی چی یعنی لە گوێکانەوە دەست پێ ئەکا سەرەتا ئەی بۆ کوێ ئەڕوا بۆ ئەفئیدە و دڵەکان لە ئەخیرە چونکە چاو با بڵێن یەکەم جار گوێ ئەبیستێ چاوەکان هەست پێ ئەکەن ئەبینن دواتر دڵ دەرکەکە و شعورەکە و تێ ئەگا طبعا مەسەلەی سبحان الله گوێ هیچ شتێک وەکو گوێ نییە لە مەسەلەی وەرگرتنی عیلمە تۆ دیقەت بە ئەگەر چاو نوقانت ئیتر هیچ نابیست بەڵام گوێ چەند کپیش بێ سەوتەکە کە گەورەتر بوو ئەیبیست بۆیە ئینسان کاتێک کە ئەخەوێت چاوی ئەخەوێ هیچ نابینێ بەڵام گوێی هەرە بیستێ کە هاوارێکی لێ بکەی خەبەری ئەبێتەوە بۆیە لە قورئانا خوای گەورە کاتێک کە باسی ئەصحاب الکهف کە ئەفەرمێ چی فضربنا على آذانهم في الكهف سنين عددا پەردەیەکمان نا بە گوێیانە کە دەنگ نەبیستن کە دەنگیان نەبیستن خەبەریان نابێت بۆ یەکێک لەو شتانەی کە ئینسان خەبەر ئەکاتەوە بریتیە لە سەوت بۆیە هەمیشە لە عیلما تەرکیزی گوێی تۆ گرنگە لە عیلما کە وەرگری ئەگەر گوێ نەبێ چاو دەرکەکانیش بکە دەرەکانی نوقسانە بە نمونە ئەگەر کەسێک هیچ گوێی نەبێ تۆ ناتوانانی فێری خوێنەواریکەی بخوێنێتەوە چونکە ئەمە پێویستی بە لەفظ هەیە دواتر بێنە ئەمە ببینێ ناتوانێت دەرکی پێ ناکە بۆیە وشەی ئوذن هەڵگیرا کرا بە ئیعلام هەموو ڕاگەیاندن ئوذنە ئەذانە لێوە دەست پێ ئەکا ئەفەرمێ وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر ئەمە ئیعلانی خوایە جل جلاله ئیعلانی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم بۆ هەموو خەڵکی إلى الناس يوم الحج الأكبر لە چ ڕۆژێکە ئەم ئیعلانە کرا لە ڕۆژی حەجی ئەکبەڕە حەجی ئەکبەر چییە ئێمە هەندێک جار لە کوردەواری خۆمانە قسەیەکی خۆش هەیە ئەڵێن هەر ساڵێ ئەگەر بێت و عەرەفە بکەوێتە ناو جومعەوە ئەوە حەجی ئەکبەرە بەس ئەو قسە غەڵەتە هەموو ساڵە حەجی ئەکبەرە ڕۆژی عەرەفە پێوترێ حەجی ئەکبەر اختلاف هەیە هەندێک يوم النحر ڕۆژی سەربڕینی حیوانەکان پێوتێ الحج الأكبر بۆ پێوتێ الحج الأكبر طبعا ڕۆژی سەربڕینی حیوانەکان موشریک و موسڵمان و کافر و بێدین و هەمووی لەو ڕۆژە ئەچوون چیان ئەکرد حیوانەکانی خۆیان سەرەبڕی وی پێوترا الحج الأکبر ئیمامی نەسەفی قسەیەکی هێناوە ئەفەرمێ هەندێک لە عولەما فەرموویانە حەجی ئەسغەر عومرەیە حەجی ئەکبەر حەجە ئەو حەجەی خۆمان. بەس ئەسڵ وایە ڕۆژی سەربڕینی حەیوانەکان یوم النحر هەموو ساڵێ پێ وترێ الحج الاکبر یعنی ڕۆژی حەجی ئەکبەر ڕۆژی سەربڕینی حەیوانەکانە لە ناو با بڵێن لە دوای مەوسیمی حەج چونکە تقریبا تەکمیلەی حەج بووە کە تەکمیلەی حەج بووە حەجی ئەکبەر دەست پێ ئەکا کە بریتیە لە سەربڕینی حەیوانەکە ئەم ئایەتە پیرۆزە بە چەند شێوازێ ئەخوێنرێتەوە ئەکرێ بڵێن ان اللە بریء من المشرکین ورسوله ئەمە قراءەتە مەشهورەکەیە ان اللە بریء من المشرکین ورسوله ئەگەر بێت و عەتفی ڕەسولە بۆ سەر ئەڵڵا بکەی ئەڵڵا مەنسوبە ئەویش ئەڵێ ڕەسولە ئەگەر بۆ سەر مەحەلی ئەڵڵا بیکەی چونکە لە ئەسڵا مبتەدایە مەرفوعە ئەڵێ وەڕەسوله لە قیرائەتێکا هاتووە گەرچی قیرائەتەکە شاذە ئەفەرمێ ان اللە بریء من المشرکین ورسوله ورسوله تەوجیهەکەی چۆنە ئیمامی زەمەخشەری ئەفەرمێ تەوجیهەکەی بە دوو شتە طبعا ئیمامی زەمەخشەری پێ ئەوتێ الکوسج الاعرج واتە ئەو دۆڵفینە شەلەی کە ئاو چۆن دۆڵفین چۆن ئاوە بڕێ ئاوە مەعانی قورئانی ئەبڕێ یەکێکە لەو زانایانەی کە زۆر لە لوغەی عەرەبیا زۆر ئاستێکی باڵای هەیە بۆیەش پێی ئەوتێ ئەعرەج قاچێکی نەبوو بۆی دروست کرابوو لە تەختە قسەکەی مەشهورە کاتێکی تر لە خزمەتانە بە درێژی باسیەک وەختی خۆی بە مناڵی کە قاچی چۆلەکەیەکی بڕی دایکی دوعای لێکرد وتی یاخوا قاچ بە بڕین چێ کە گەورە بوو لە تەلەبی عیلما لە مەنتیقەی بوخارە لە شوێنێک سەرما قاچی برد و قاچیان بڕیەوە دوایی ئەڵێ قاچێکی بۆ دروست کرابوو کەم کەس ئەیزانی شەلە بەڵام مەشهور بووە العارج یعنی پیاوە شەلەک جا دوعای دایک زۆر خەتەرە لە ئینسان ئەبێ زۆر ئینسان ئاگای لێ ئەم پیاوە گەورە ئەڵێ تەوجیهی ئەمە چۆنە ان الله بریء من المشرکین ورسوله ئەگەر کەسی عەرەبی باش نەزانێ ئەڵێ چۆنە بێ خوا بەریء بێ لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ان الله بریء من المشرکین و رسوله یعنی بەریە لە مشرکان و لە پێغەمبەریش بەس مەعناکەی ئاوها نییە چونکە واوە عەتف نییە لەوێ ئەفەرمێت تەوجیهەکەی تەوجیهەکەی بە دوو شتە یەکەمیان ئەو واوە واوی قەسەمە ئەو واوە واوی قەسەمە چۆن لە قورئان هاتووە والتینی والزەیتونی خوا سوێن ئەخوا بە تین بە زەیتون سوێنیشی خواردەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر سوێنی خواردوە بەو شارەی کە پێغەمبەری تیایە صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ وهذا البلد الامین سوێنی بە بەلدەکە خواردوە بە خۆشی خواردوێتی ئەفەرمێ لعمرک انهم لفی سکرتهم یعمون قەسەم بە عمری تۆ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کورە سوێنی خواردوە بە قسەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ وقیله لە شوێنەکە ئیمامی زەمەخشەری فەرمی ئەو واوەش واوی قەسەمە یعنی قەسەم بە قسەکانی تۆ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم طبعا خوا قەسەم بە هەر شتێ بخوا شتەکە گەورە ئەبێ ئێمە ئەگەر قەسەم بخۆین بۆ شتەکەمان بەلاوە بەڕێزە بۆیە نەهیمان لێکراوە قەسەم بە غەیری خوا بخۆین بەس لە لای خوا جل جلاله بە عەکسە هەر شتێ سوێن خوا مەسەن سوێن بە تین و زەیتون ئەخوا هەنجیر و زەیتون ڕێک پلەی هەنجیر و زەیتون بەرزە بێت کە سوێن ئەخوا بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باشە پلەکە بەرزە بێتەوە ئەفەرمێ چی إن الله بريء من المشركين وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله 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 رسوله ويكك للتوجيه كان كبلي سوێنی خواردووە بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم رب العالمین دووهەم تەوجیه ئێمە شتێکمان هەیە لە عەرەبیە وا نەزانن هەر لە دنیایا دراوسێتی هەیە کورە لە عەرەبیشا هەیە لە عەرەبیە هەندێ جار هەندێ شتمان هەیە ئیعرابی یەکتر وەرەگرن لەبەر چی لەبەر خزمایەتی لەبەر دراوسێتی خوای گەورە لە قورئانا فەرمووی سەلاسیلە و ئەغلالە ئەگەر دیقەتی قورئان بدەن سەلاسیلە خۆی ئەبێ بەبێ تەنوین بکرێ کەچی تەنوینی بۆ کراوە لە قورئان بۆچی چونکە ئەغلالەن تەنوینی ئەویش تەنوینی بۆ کراوە بە قورب و دراوسێتی ئەو مەسەلەیەکی مەشهورە لە عەرەبیە وەڕەسولیه ئەفەرمێ لەبەر دراوسێتی لە لغەتی عەرەبیە لەبەر جیرانیەت لەگەڵ کەلیمەی مشرکینە مشرکین و ڕەسولی کەوتنەتە پەنای یەک ئەوە فەنێکە لە فنونی عەرەبی ئەفەرمێ ئەبەو فەنە و ڕەسولیش ئەخوێنرێتەوە بە هەر حاڵ بچینەوە خزمەت ئایەتە پیرۆزەکە ئەذان من الله ورسوله لە خوا و فرستادەکەی خواوە جل جلاله ئیعلانێکی زۆر گەورە کراوە لە چ ڕۆژێکە لە ڕۆژی حەجی ئەکبەرە. ان اللە بریء من المشرکین ورسوله خوا و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەرین لە هەرچی مشریکە پێشتر وتوێتی براءة من اللە ورسوله ئەم بەراءەتەی کردووە یەکەم جار ئایەتەکە جاری دووهەم کە دووبارە ئەکاتەوە بۆ هەموو خەڵکیە بزانێت لەسەر تا سەری زەویە کە خوا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە مشرکین بەرین فإن تبتم فهو خیر لکم سبحان اللە لەم کاتی بەڕائەتە باسەکە باسی تەوبە نییە باسەکە باسی ئەوەیە کە خوا لێیان بەریە ئێوە بیان کوژن مادام خوا لێیان بەریە کەچی یەکسەر دەرگای تەوبە ئەکات ئەفەرمێ فإن تبتم فهو خير لكم ئەگەر تەوبە بکەن بگەڕێنەوە ئەی مشرکین ئەوە باشترە بۆ ئێوە وان تولیتم ئەگەر پشتیشتان کرد گوێتان بەم ئیعلانە نەدا خۆتان حازر کرد بۆ جەنگ ئاگاتان لێ بێ فاعلموا انکم غیر معجز اللە ئێوە دەرەقەتی خوا نایەن ئیلا ئەشکێن لێرە ترسێک ئەخاتە سامێک ئەخاتە دڵیان ئینجا کەلیمەیەکی عەزیم بەکار ئەهێنێ ئەفەرمێ وبشر الذین کفروا بعذاب الیم تەبعەن بەشارەت مژدەیە مژدە لە عەرەبیە تۆ بە کەسێ بڵێ بڵێ مژدە و لێبێ بە عەزابی جەهەنەم ئیمامی زەمەخشەریە فەرمێ فەرمێ ئەمە ئەمە دوو جار ناڕەحەتیە ئەڵێ بالضبط بێنە پێش چاوی خۆت ئالوسی ئەم تەسویرە ئەکا ئەڵێ کەسێک زۆر تونی بێ ئاوێکی سارد بێنی لە بەردەمیا بیڕێژی ئەڵێ چەند ناڕەحەتە بێ ئەڵێ کاتێک کە ئەڵێ ئاەتەکە وبشر الذین كفروا هەرچی کافرە دڵی خۆشە بێ ئەبێ مژدەکە چی بێ بۆ ئێمە ئەفەرمێ بعذاب أليم مژدەیان بەرێ بەچی بە عەزابێکی بە شدەت ئەفەرمێ دوو جار عقوبەیان ئەدا لەو ئایەتە ئەو ئایەتە زۆر بەهێزە وبشر الذین كفروا بعذاب أليم مژدەیان بدەرێ بەڵام بەچی بە عەزاب مژدەیان بدەرێ ئەگەر دیقەتی ئەم ئایەتە پیرۆزە ئەدەین ئەبینین مسلمانان لە خۆیانەوە پەلاماری کافران نادەن یەکەم جار ئەوە فسیحوا فی الارض اربعە اشهر بڕۆن چوار مانگ بە مەیلی خۆتان بەسەر زەویا بگەڕێن دوای ئەم چوار مانگە خۆتان ئامادەکەن بۆ جەنگ یا موسڵمان بن مۆڵەتێکی زۆر باشیان ئەدات جاری دووهەم ئیعلان ئەکرێ لەناو هەموو خەڵکیە بۆی هەر کەس هیچ نەمێنە عوزر نەمێنە عوزر کەس نەڵێ بەخوا نەمزانی دوایی لە خۆیەوە سەریان بڕیم یا لێیان دام نە ئیعلانەکە بە کامیلی هەر هەموو ئاگاتان لێ بێ ئینجا دەرگای تەوبەشیان بۆ ئەکاتەوە ئینجا ئەفەرمێ بشزانن سەرکەوتن بەدەست ناهێنن ها بەتەمای شەڕن لەگەڵ کێ لەگەڵ خوایە جل جلاله ئەدۆڕێن حتمەن کەئەنەما تەختیتی جەنگەکەی خراوەتە بەر پێش چاوی بەرامبەرەکە ئینجا لە بەرامبەر ئەمە مەجالێکیان ئەداتێ کە چوار مانگ بە مەیلی خۆیان بەسەر زەویا بگەڕن کەس هەقی نیە دوای چوار مانگ بڕیارەکە لەسەریان دەرئەچێ ئێ باشە ئەم ئیعلانە هەموو کەسێک ئەگرێتەوە ئەلێرە قسەکەی ئیمامی ئالوسی ئەفەرمێ إلا الذين عاهدتم من المشركين ئیلا ئەوانە نەبێ کە معاهدەتان لێ کردوون لەگەڵ موشریکەکانا و لەگەڵیانا ڕێکەوتوون ثم لم ينقصوكم شيئا بە هیچ شێوازێ نەقسێکی بچووک لەناو ئەو معاهدەیان نەبوو ئەوان کردبێتیان هیچ غەڵەتێکیان نەکردو معاهدەکان نەشکانوە ولم يظاهروا عليكم أحدا پشتگیری هیچ کەسێکیشیان نەکردوە بە دزە لە ژێرەوە تەئیدی کەسێکی تر کەن بۆ ئەوەی بەسەر ئێوە زاڵ بێ فأتموا إليهم عهدهم ئەوە عەهدی خۆیان مودەتەکەی هەتا هەر چەنێکە بۆیان تەواو کەن هەشت ساڵە دە ساڵە پێنج ساڵە چەنێکە بۆیان تەواو کەن قەیناک ئەوەی کە بێ عەهد و پەیمانە چوار مانگی بدەنێ ئەوەی کە عەهدی شکانوە چوار مانگی بدەنێ ئەوەی کە عەهدی هەیە بە مودە و بە زەمەن تا زەمەنەکەی خۆی با بڕکا قەیناکە ان اللە یحب المتقین خوا جل جلاله متقیەکانی زۆر خۆشەوێت طبعا متقی وشەی تەقوا لە وەقواوە هاتووە لە ئەسڵا لە وقایەتەوە هاتووە یعنی پارێزگاری یعنی کە ئەڵێی تەقوای خواتە بێ یعنی خۆت بپارێزە لە خوا یعنی ئەوەندە کردەوەی چاک کە پارێزراو بی لە صفاتی جەلالیەتی خوا طبعا خوا جل جلاله دوو جۆر صفاتی هەیە صفاتی جەلال و جەمالی هەیە صفاتی جەلالی بریتیە لە المنتقم الجبار ئەم کەلیماتە قورسانە کە رب العالمین منتقم تۆڵە لە کەسێ بسەنێت بە چۆن تۆڵەی لێ بسەنێت صفاتی جەمالی خواش بریتین لە الرحمن الرحیم. الرؤوف ئەم کەلیماتە جوانانە کە زۆر بە ڕەحمەتە. ئەفەرمێ کاتێک کە ئەڵێی متقی یەعنی خۆت بپارێزە لە صیفاتە جەلالیەتەکانی خوا جل جلالە با لێت توڕە نەبێ ئەی عەبد دەی هەر کەسێ خۆی لە خوا بپارێزێ سەرپێچیەکانی نەکا ان اللە یحب المتقین خوای گەورە زۆر ئەو کەسەی خۆش ئەوێ. ئێمە چوار مانگمان هەیە لە عەرەبیا پێیان ئەوترێ اشهر الحرم چوار مانگ پێیان ئەوترێ چی اشهر الحرم ئەشهوری حوڕم چوار مانگە لە عەرەبیە طبعا ئەم چوار مانگە ئەگەر دیقەت بدەن ئەفەرمێ ثلاث سرد وواحد فرد وا مەشهورە ئیمامی شەوکانی لە فتح القدیرە ئەفەرمێ علەما وایان فەرمووە فەرمایە ثلاث سرد یعنی سێ مانگیان بە دوای یەکە یان مانگێکیان جیایە سێ مانگ سەردە بە دوای یەکە یەک مانگیشیان جیایە ئەم مانگانە بریتین لە چی لە ڕەجەب و ذوالقعدە و ذوالحجە و لەگەڵ چیا ذوالحجە و لەگەڵ محەڕەمە ڕەجەب بە جیا ذوالقعدە و ذوالحجە و محەڕەمیش بە جیا ئەفەرمێ ئەم سێ مانگە بە جیا لەگەڵ ئەم مانگەشە تەبان ئەم مانگەیان ڕۆشتووە ئەم سێ مانگەشیان ماوە، ئەفەرموێ ئەگەر مانگەکانی حەڕام تەواو بوون، واتە ئەم سێ مانگەی کە ماوە تەواو بوو، چونکە ئەمە لە تەقریبەن دەی ذی الحجە با بڵێن ئەم قسەیە کراوە، واتە مانگی ذی القعدەش تەواو بووە لە موحەڕەمەکان، ذی الحجە 20 ڕۆژی ماوە، سی ڕۆژیش لە موحەڕەما ماوە، واتە 50 ڕۆژ. فإذا انسلخ الأشهر الحرم ئەگەر ئەشهوری حوڕم تەواو بوو. عەهدەکەی خۆیان تا چوار مانگ مۆڵەتیان دراوەتی. ئەوانەی کە عەهد و پەیمانیشیان نیە هەر مۆڵەتیان دراوەتی. ئاگاتان لێ بێ ئەگەر قەدەرەن کەوتنە ناو مانگی حەڕامەوە جەنگ نەکەن ئەی موسڵمانان. هەرچەندە هەندێک لە عولەما فەرموویانە بە ئیجماع ئیمامی ڕازی لە کەشافە فەرمووی بە ئیجماع عولەما مانگەکانی حەڕام نەسخ بۆتەوە. پێشتر ئیمانداران نەئەبوو جەنگی تیاکەن بە هیچ شێوازێ بەڵام دوای نەسخ بوو. ئەفەرمێ ئەگەر مانگەکانی حەڕام تەواو بوون فاقتلوا المشرکین حیث وجدتموهم بکوژن موشریکین لە کوێ پێیان گەیشت ئیتر عەهد و پەیمان تەواو بووە مۆڵەتیان دراوەتێ هەموو موشریکین لەسەر زەویا نە تەنها لە جەزیرەی عەرەبیە ئەم ئایەتە شمولی ئەوانەک فەرمایشتێکی پێغەمبەری خوا هەیە صلی الله علیه وسلم ئەفەرمێ اخرجوا المشرکین من جزیرة العرب موشریکان لە جەزیرەی عەرەبیا بکەنە دەرەوە. ئەفەرمێ لا یجتمع الدینان فی جزیرە العرب دوو دین لە جەزیرە عەرەبیا کۆ نابن. شەعراوی قسەیەکی زۆر جوانی هەیە ئەفەرمێ باشە بۆچی جەزیرە عەرەبی فەرقی چییە لەگەڵ شتێکی ترە یعنی هەر وەکو ئەوانی تر وەهایە شوێنەکانی تر بۆ لە فورسا قەی ناکە موشریکە بێ بۆ لە جەزیرە عەرەبیان نەبێ ئەفەرمێ یەکەم، لەبەرئەوەی ئەمان لە مونتەهای بەلاغەت و تێگەیشتنی بەلاغەن، قورئانیش بە زمانی ئەوان هاتوو. دوو، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەوان هاتووە و میشکاتی دین، دەلاقەی دین بریتیە لە جەزیرەی عەرەبی. بۆیە ئەم ئەحکامە قورسانەی کە ئەدرێ بەسەر موشریکین لە جەزیرە عەرەبیا لە غەیری جەزیرە عەرەبیا نادرێ بەسەریانا. بۆیە دیقەت دەدەی لە عێراقا بابلیەکان هەر مابوون، بتەکانیشیان ما، بتەکانیشیان نەشکێنرا. بەڵام لە جەزیرە عەرەبیا لێیان قبوڵ نەکرا لە فورسا مابوو باش لە هندستانا مان حتا شوێنێک کە پەرستگا بوو موسڵمانان یەکێک لە ئەمیرەکان بە پارەی خۆی کڕی ئینجا کردی بە مزگەوت خۆ شوێنی بتپەرستیش بوو داگیری نەکرد ئەوەی کە لە جەزیرەی عەرەبیە ئەحکام بەسەریا جاری ئەبێ لە غەیری ئەوە جاری نابێ ئایا ئەفەرمێ کاتێ کە مانگەکانی حەڕام تەواو بوون فاقتلوا المشرکین حیث وجدتموهم لە کوێ مشرکتان پێگەیشت بیکوژن ئایا ئەمە ناکاتە ئەوەی کە هەرچی مشریکە بکوژێ لەسەر زەویە ئەو ئەلفولامە فاقتلوا المشرکین حیث وجدتموهم طبعا ئەو ئەلفولامە علماء ئەفەرموون ئەلفولامی عهدی ذهنیە عهدی ذهنیە عەهدی زیهنی چۆنە؟ ئێستا ئێمە هەر یەکێک لە ئێمە ئەگەر بڵێن المدینە المنورە یەکسەر مێشکمان ئەچێ المدینە بۆ مەدینەکەی خۆمان بینەما هەڵەبجەش هەر المدینەیە فەرق ناکە بەڵام ئەو ئەلف و لامە لە مێشکی ئێمە چەسپیوە یەکسەر ئەزانین ئەوە ئەگەر بڵێن الرسول پێغەمبەرەکە یەکسەر ئێمە خۆمان خۆی الرسول بە کوردی پەتی یعنی پێغەمبەرەکە یەکسەر لە زیهنی تۆیە محمد المصطفى صلی الله عليه وسلم هەر یەکێک لە ئێمە ئێستا بڵێن بڵێن کاکە. ئا با بچین بۆ بازاڕ. هەر لە زمانی کوردیشا مێشکە بۆ ئەم بازاڕەی خۆمان نەچێ، بۆ بازاڕی سلێمانی ناچێ، خۆ بازاڕی لە سلێمانیش هەیە، لە هەموو شارێکیش هەیە. ئەو پێوتێ عەهدی ذهنی. ئەفەرمێ المشرکین لێرە هەموو مشریکێک نییە، ژنیان و مناڵیان و ئادەی پیریان و ئەڵێ بەو شێوازە نییە. کە ئەفەرمێ فاقتلوا المشرکین حیث وجدتموهم ئەو مشریکانەی کە جەنگ بەرامبەرتان ئەکەن تەنها ئەوانە ئەگرێتەوە. واتە ئەوەی کە قیتال ئەتوانێ بەرامبەرت کا بەرامبەرت ئەوەستێ لە کوێ پێت گەیشت تۆش بیکوژەرەوە. جەنگە ئیعلان کراوە کۆتایی پێ هاتووە عەهد تەواو بووە ئەوە خاڵی یەکەم. باشە بەس هەر بیان کوژین نە هەیانە جەنگ ناکا باشە چی لێ بکەین؟ گەنجیشە و توانای جەنگیشی و جەنگیش ناکا. ئەفەرمێ فإذا انسلخ الأشهر الحرم فاقتلوا المشركين حيث وجدتموهم وخذوهم ئەوەی کە جەنگ ناکا بیانگرن ئەسیریان کەن. ئێ هەیانە هەر نایە نزیکی جەنگیش ناکەوێ لە مەنتیقێکە سەری خۆی کز کردووە باش چی لێ بکەنم ئەفەرمێ چی ئینجا واحصروهم دەوریان بگرن ئێمە هەندێ لە مشرکینمان هەن جزیە ئەدەن واحصروهم حەسریان کەن لە یەک شوێنە ئاگاتان لێیان بێ بەڵام هەر ئەوە نەبێ وەڵا ئەوە ئەهلی ذمەن مەسەلەن تەواو ئیتر مەجالێکیان بۆ بکەنەوە ئەهلی ذمە بن مشرکین وەکو هەندێ لە عولەما فەرموون یا ئەهلی ذمە نەبن ئەبێ حەسریان کرد لە شوێنەکە واتە سێ جۆر بەبێ لە مناڵ و ژن و ئەوانەی کە ناکوژێن ئەوانەی کە توانای جەنگیان هەیە ئەیانکەی بە سێ قیسمەت ئەوەی کە جەنگ ئەکا ئەکوژرێ فاقتلوهم حيث وجدتموهم ئەوەی کە جەنگ ناکا و توانای جەنگی هەیە و زۆر ئازا و فخذوهم بیانکەنە سجن ئەسیریان کەن. ئەی ئەوانەی کە لە شوێنێکی دوورە پەرێزا خۆیان کپ کردووە و کت کردووە با بڵێن ئاگایان لە هیچ شتێک نییە. واحصروهم چواردەوریان بگرن نەهێڵن بە مەیلی خۆیان ئەم دیو ئەو دیو بکەن. واقعدوا لهم كل مرصد بەڵام زۆر بە وریایی مامەڵەکەن لەگەڵ ئەمانە چونکە ئەمە وەکو بۆمبێکی تەوقید وایە لەناو ئوممەتی ئیسلامیە بە متابعە لەگەڵیانە بزۆن هەموو مەرسەدێک مەرسەدی قەولی فعلی کردەوەیان هەرچیان بە وردی سەیری بکەن و متابعەی کەن. ئەمانەی کەوا ئێوە گرتووتانن، ئەمانەی کە جەنگتان لەگەڵا ئەکەن لەناو مەیدانا ئێوە ئەتانەوێ بیانکوژن، ئەمانەی کە حەسرتان کردوون ئەگەر هاتوو تەوبەیان کرد فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فخلوا سبيلهم ئەگەر هاتوو تەوبەیان کرد نوێژەکانیان جێبەجێ کرد زەکاتیان دەرکرد لێیان گەڕێن با بڕۆن ئیتر لەو حەسرە دەریان کرد مەجالیان بدەین لە سجنەکە بیانهێننە دەرەوە لە مەیدانی جەنگیشا بوو وازیان لێ بێنن تەواو ئیمانیان هێناوە تەوبەیان کردووە گەڕاونەتەوە بەڵام تەوبەیەکی مجرد لەمانە قبوڵ ناکرێ ئەبێت دەلیلێک هەبێت چونکە ئەمانە ئەهلی حەربن ئەهلی حەرب وەکو ئەهلی تر نییە لەسەری ئەوەستی کە تەوبەکە ئەڵێ بەڵام متابعەی دوو خاڵی تر ئەک ئایا نوێژەکانی جێبەجێ ئەکا زەکاتەکەی ئەدا یا نایدا بۆیە شەعراوی قسەیەکی جوانی هەیە لەم بابەتە ئەفەرمێت لە زۆر شوێنە مجرڕەدی وتنی شایەتومانێک کیفایەتە وەی ئەم کەسە داخڵ بە ئیسلام بوو بەس ئەمانە محاربن احتیمالە فێڵمان لێ بکەن چاوەکەینەوە لە هەموو لایەکەوە ئایا نوێژەکەن زەکاتەکان دەرەکەن ئینجا بڕیاری کۆتا لەسەریان ئەدرێ ئەگەر تەوبەیان کرد نوێژیان کرد زەکاتیان کرد فخلوا سبیلهم لێیان گەڕن ئیتر لێیان مەترسن ئەفەرمێ ئەگەر ئینسان کافر ممکنە بڵێ ئەشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله مشرک لە ترسە بەڵام نوێژی پێ ناکرێت زەکاتی پێ نادێ ئەوەی کە نوێژ زەکات دا ئەبێتە مونافق ئەگەر ئیمانی نەبێ لە ناخەوە سیرکە نوێژەکە شایەتومانی هێناوە نوێژەکە زەکات ئەدا ئیمانیشی نییە لە ناوە درۆزنە ئەوە کاتە نیفاق کەسی مونافیق فخلوا سبیلهم هەقتان نەبێ بەسەریانەوە بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم 300 و ئەوەندە مونافیق هەبوون یەک دانەیانی نەکوشت ئەشیزانی کامانەن تەخلیە سەبیلی کردن بە مەیلی خۆیان ئەهاتن لەناو مەدینەیە ئەهاتن و ئەگەڕان قسەیان ئەکرد بەرامبەری ئەیان و لەیخرجن الأعز منها الأذل ڕۆژێ ڕۆژیان و تازەی تر ئینفاق ناکەین نابەخشین ڕۆژێ یان و ئێمە عەزیزین ئەم زەلیلە دەرەکەین لەناو مەدینە ئەنواع قسەی نەشیاوە نەکرد نەشی ئەکوشت فخلوا سبیلهم حتی ئەگەر درۆزنیش بن ئەو کاتە اعتباری نیفاقیان بۆ کرێ لێیان گەڕێن ان الله غفور رحیم لێیان گەڕێن خوا بە مەغفیرەتە وەخوا زۆر ڕەحیمە مومکینە ئەم کەسە ئەگەر درۆش کا لەگەڵ تۆیا تۆ حەسرێ کردوە لە سجنایە احتمال لە ترسا تەوبە کا و دەست کا بە نوێژ و زەکات دان و. لێی گەڕێتەوە خوا خۆی غفرانی زۆرە ڕەحمەتی زۆرە لعل رب العالمین ئەم کەسە هیدایەت ئەدات و ئەگەڕێتەوە وازی لێ بێن ئیتر ئێوە ئەحکام بە پێشەوە مەدەن ئەحکام بەوە مەدەن ناو دڵی ئەوەی تیا لێ گەڕێن لێ وازی لێ بێن ئەم ئاەتە پیرۆزانە دەروازەیەک بۆ ئێمە ئەکاتەوە عەزیزان ئێمە پلەبەندیەک لە دینا هەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆژێک لە ڕۆژان لە ناو مەککەیە خەریکی عەبدایەتیە زۆر بە دزی و بە نهێنی دوای عەبدایەتی کە ئاشکرا ئەکا ڕوو ئەکاتە کەعبەیەک 300 وەنە بتی تایە هیچ قسەش ناکا حەقیشی نیە بتەکانەوە ئەسحاب خوێنیان لێ ئەتکێ پێیان ئەفەرمێ صبر صبرا یا آل یاسر فإن موعدکم الجنە ئارام گرن خۆتان بگرن هەر ئەوەنە مردن ئەچن ناو بەهەشتەوە ڕۆژی مقاومەت نییە بەڵام لێرە وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله إعلان أكري كخوا پێغەمبەری خوا صلى الله عليه وسلم بەرین لە مشرکین بۆیە مومکینە موسڵمانان لە زەمەنێ لە زەمەنەکانا هیچ دەسەڵاتیان نەبێ نەتوانن هیچ بڕیاراتێ بدەن ڕۆژێک لە ڕۆژانیش کە دەسەڵاتیان هەبوو ئەو کاتە ئەحکامی دەسەڵات شێوازێکە ئەحکامی نادەسەڵات شێوازێک طبعا زانایانی پێشینە ڕەزا و ڕەحمەتی خۆیان لێبێ لە ئەحکامی سیاسی ئیسلامیە هەرچی ئەحکام باسیان کرد بۆ ئەو کاتە بۆ کە خەلیفەی موسڵمانان هەبێ تەنها ئیمامی جوەینی نەبێ ئیمامی حەڕەمەین ئیمامی جوەینی مامۆستای ئیمامی غەزالی یە فەڕزیات دائەنێ لە مێشکی خۆیان ئەڵێ ئەگەر کوتوپڕ ئیمامی موسڵمان لەناو موسڵمانە دیار نەما ئێمە چی بکەین کۆمەڵی ئەحکام دائەنێ ئەڵێ نەبادا ڕۆژە لە ڕۆژان ئەمیری موسڵمان ون ببێ خەڵک ئەمە لەو زەمانە بە فەڕزیات دائەنێ ئەڵێ ئەی ئیمام کورە چۆن شتی وا ئەبێ چۆن ئیمام نابێ هەرەبێ ئیمام هەبێ بەڵام ئیمامی جوەینی ئەڵێ ئەمە قەدەرن ئیمام ون بوو ئیمام نەما ئێمە چی بکەین ئومەتی ئیسلامی چی بکە ئایا ئەم قۆناغ بەندیە دەست پێ ئەکاتەوە طبعا ئەگەر ئیمامی موسڵمانان هەبێ ئێمە لە ئەخیرن ئەگەر خەلیفەی موسڵمانان و ئیمامی موسڵمانان نەبێ ئێمە یەنەوە بۆ ئەوەڵی ئەوەڵ ئەم ئایەتە پیرۆزانە باسی کەیمان بۆ ئەکا نۆی هیجرەت هێزی موسڵمانان لەو پەڕی لە قیمایە بۆیە ئەم ئەحکامانە هێشتا لەگەڵ ئەوەشا دیقەت بدەن هێشتا نەرمی هەیە بۆ ئیمانی خەڵک هەدەف لە کاری ئێمە لە دەعوە و بانگەوازی ئێمە بەتایبەتی لەم زەمەنە کە موسڵمانان لە سوڵتە و سیادەتە نین ئەحکامەکان چین کە بەرپایان ئەکەن و جێبەجێیان ئەکەن لە دەعوە و بانگەوازی خۆیانە ئەحکامەکان بە پلەبەندی زۆر بە نەرمی یەنە پێشەوە بە ئەندازی قەدەری خۆیان و توانای خۆیان ئەمڕۆ توانامان نییە دەسی دزێک ببڕین بە حیاتی دەسی نابڕین و باسیشی ناکەین حەقمان نییە بەسەری ئەڵێن حکمێکی خوا هەیە بۆ دەستبڕینی دز ئەگەر ئێمە سوڵتان بین ئێک ئێمە سوڵتان نین چی بکەین یانی چی دەست ئەو خەریکە دەستی خۆمان نەبڕن هیچمان پێ ناکرێت بۆیە ئەم ئەحکامانەی شەریعەت مشریکێکمان بینی ئێمە ئەوە مشریکە مانگی حەڕامیش نییە فاقتلوا المشرکین حیث وجدتموهم ئایا ئەتوانین یەکسەر بیانکوژین ناوەڵا ئەمە قۆناغبەندی شەریعەتە بۆیە ئەم سوڕەتی تەوبەیە لە خزمەتیا ئەبین ڕۆژی هەستانەوەی ئومەت زۆر نزیک ڕۆژی هاتنەوە سەر دەسەڵاتی ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم هاکە هات موسڵمانان چۆن مامەڵە ئەکەن لەگەڵ موشریکا چۆن مامەڵە ئەکەن لەگەڵ کافرا چۆن مامەڵە ئەکەن هەڵسوکەوتی خەڵکی موسڵمان لەگەڵ غەیرە موسڵمانە چۆنە دەرگاکانی تەوبە چەنێک کراون لە کاتی بەڕائەت کردن لێیانە دەرگای تەوبەیان بۆ ئەکەینەوە لە کاتی کوشتنا لە کاتی جەنگە باشە لە کاتی گرتنا لە سجنا لە کاتی محاصرە و چواردەور گرتنا ئەگەر هاتوو تەوبەیان کرد فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فخلوا سبيلهم ڕێگەیان بدەن دەرگایان بۆ بکەنەوە ئەم چەند ئاەتە پیرۆزە کیفایەتە تا ئاەتی پێنجمان خوێندووە گەنجە بەڕێزەکان لەبەری ئەکەن سوڕەتی بێ بسم الله سوڕەتی تەوبە سوڕەتی بەڕائەت سوڕەتی مخزیە سوڕەتی مثیرە ئەو ناوانەی کە دەرسەکانی پێشتر باسمان کردو بە تەفسیل بۆ ئەم سوڕەتە ئەو پەیامێکی گەورە بە ئێمە ئەدا کە ئێمە لە خزمەت سێبەری تەفسیرێکی زۆر گەورەین لە خزمەت تەفسیری سوڕەتێکین کە ئافاقێکی زۆر گەورە بە ئێمە ئەدا ڕۆژێک لە ڕۆژان ئێمە ئاوا مامەڵەمان لەگەڵ مشتێکی نەئەکرد دەسەڵاتدار بووین بەهێز بووین. ئومەتی ئیسلامی لەسەر قاچەکانی وەستا بوو ئیعلانمان ئەکرد بڕۆن بە مەیلی خۆتان چۆن خۆتان حازر کەن خۆتان حازر کەن تا ڕۆژی جەنگتان یەتە پێشەوە. ئەبەو کەیفیەتە ئێستا خەڵکی موسڵمان مامەڵە ئەکا لەگەڵ بەرامبەرەکانی. قەت لە مێژووی ئومەتی ئیسلامیە کۆتا قسەم لە خزمەتتانە یەک جار نەبووە بە فێڵ خەڵکی موسڵمان نەجاحەت بێن قەت نەبووە یعنی تۆ دیقەت بدە لە ئومەتی ئیسلامیە تەنها یەک جار لە جارەکان لە مەنتیقەی قەوقاز جەیشی موسڵمانان ئەچنە شوێنێک بەبێ ئەوەی ئینزاریان کەن یەکسەر پەلامار ئەدەن و ئەو شوێنە ئەگرن کە خەڵکەکە چاوەکەنەوە سەیرەکەن باشە موسڵمانانە بە حیسابی خۆیان ئەڵێن یەکەم جارە بێ ئەلان کەن بە خەڵکە بڵێن موسڵمان ئەبی ئەگە موسڵمان بوو باشە موسڵمان نابی جزیە بدە ئەگەر نەبوو ئینجا جەنگ ئەمان یەکسەر هاتن شوێنەکەیان گرت هاتن گەورەکانیان کۆبوونەوە وتیان ئابا نامەیە بنێرین نامەیەکیان نارد بۆ عومەری کوڕی خەتاب ئەی خەلیفەی موسڵمانان جەماعەتەکەی تۆ بەم شێوازە هاتوون ئەفەرمێ کە نامەکە گەیشتە نەک عومەری کوڕی خەتاب عەفوەن هارونی ڕەشید ئەفەرمێ کە نامەکە گەیشتە لای هارونە ڕەشید کە خوێندیەوە ئەمری کرد ئەبێ موسڵمانان لە قەوقازا بێنە دەرەوە و مۆڵەتیان بدەن هەتاوەکو خۆیان ئامادەی جەنگەکەن خۆیان پڕچەک ئەکەن هەموو چەکوشتەکانیشیان بدەنەوە ئەم سێ ئەلانیان بدەنە ئینجا ئەچنەوە ژوور کاتێک کە نامەکە هات و جێشی موسڵمان ئەچوە دەرەوە خەڵەکە خۆیان هاتە کورە وەرن مەڕۆن بۆ کوێ ئەڕۆن تەنها ویستمان بزانین ئەم کەلیماتانەی کە ئێوە ئەڵێن لە دینەکەی ئێوە تەواوە و یەکێک لەو شوێنانەی کە موسڵمانان بە غەیری ئەو قەواعیدانەی شەریعەت ئیشیان کرد تەنها ئەو شوێنەیە ما عدا ئێوە وەرن سەیری مێژووی ئیسلامی بکەن بە درێژایی ئەو مێژوو سەیرکەن بزانن لە کوێ موسڵمانان بە خیانەت شوێنێکیان گرت ئەبەد شتی وا نەبوو بۆیە ئەمە سەرەتای کارێکی زۆر گەورەیە و مەشروعێکی زۆر گەورەیە، مەشروعی تەسحیحی فیکری ئێمە کە ئێمەی موسڵمان بەم شێوازە کارەکەین و بەم سەراحەتە لەگەڵ بەرامبەرەکانمانە ئەژین. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ئەم کەلیماتانەمان لێ قەبوڵ کە خوایە گیان کەمتەرخەمی کە هەمانە لە خزمەتی قورئانەکەی تۆیە یا ئیلاهی بەم دەرسانەی کە لە خزمەتیا ئەبین خوایە ئەم کۆتەر ئەو کەمتەرخەمیانەمان بۆ پڕ کەرەوە مەمانگێڕە لەو عەبدانەی کە قورئان شکاتیان لێ ئەکا لە ئاخیڕەتا یا ئیلاهی مەمانگێڕە لەو عەبدانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم شکاتیان لێ ئەکا و هاوار ئەکا ان قومی اتخذوا هذا القرآن مهجورا یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ڕەحمەت و کەڕەمی کەڕەم و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە گرفتەکانمان چارەسەر کە هەڵە و خەتایەکمان هەیە خوایە داوات لێ ئەکەن عەفومان کە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بە کەڕەمی خۆت سڵاوی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم هەر کەسێکمان یا ئیلاهی هەڵە و کەم و کوڕێکی کردووە لە حەیاتیا تو گەورەی خۆت بمان بەخشە یا رب العالمین هەڵەیەکەین لەمەو دوا و پێی نازانین یا ئیلاهی فریای تەوبە ناکەوین عەفومان کە یا اکرم الاکرمین خوایە لێمان ڕازی بە خوایە لێمان ڕازی بە خوایە لێمان ڕازی بە خوایە دامەزراومان کە لەسەر دینداری خواناسی عەبدایەتی ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت کەڕەمی خۆت بەسەر ئەم مەجلیسەمانا ببارێنە لە ژێر سێبەری قورئانا خوایە گیان دڵمان ئارام کە ماڵمان ئارام کە وڵات و نیشتیمانمان ئارام کە گۆڕەکانمان ئارام کە لە ساحەی مەحشەرا ئاراممان کە خوایە ئەم قورئانە بکەرە شەفاعەتکارمان لە ساحەی مەحشەرا یا ئیلاهی ئەم سورەتی تەوبەیە بکەرە شەفاعەتکارمان لە ساحەی مەحشەرا بەهۆی ئەم سورەتی تەوبەوە یا ئیلاهی لە بەهەشتا بەرزمان کەرەوە یا رب العالمین آمین آمین والحمد للە رب العالمین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ ئەو برایانە دیارە هەنە شیرینیان هێناوە با تەوزیعی کەن کێش پرسیارێکی هەبێ لە خزمەتیان شیرینی خراپ نییە جەماعەت لە تەوزیعی کەن لە ڕاست.